بیرمان لەوە کردووە کە ئەگەر هیچ نەبێت بتوانین دەستنووسەکانی شەهید کۆساری لە فەوتان ڕزگار بکەین. ئەوە بوو محاولەمان زۆر کرد بۆ دەستخستنی نوستەکان و ئەوەی کە لە لای خێزان و کەسوکارەکەی مابووە و ئەوانەشی لەسەر کاسێت و لە شوێنەکان و هەتا ئەگەر پەڕێکی بچوشیش بێ زۆر جار شێعرەکانی لەسەر ینی وەرەقەی دراویش کە هیچی لانەبوو نووسیوێتەوە و ئەوانیشمان کۆ کردوێتەوە و مەجموعە ئەبرایەک زۆر بەجددی لەو مەوزوعدا هەوڵیاندا کە پێم خۆشە ناویان بێنم لێرە لەوانە کاگ عەبدوڕەحمانی حاجی عەبدوڵای مامۆسا ئیسماعیل ئیسماعیل خاڵ ئەحمەد بەڕاستی هەوڵ و هیمەتێکی زۆریان کرد بۆ کۆکردنەوەی سەرجەم بەرهەمەکانی کاک کۆساری شەهید سەرەتا هەر کۆکردنەوەی بەرهەمەکان بوو بەڵام دوای بیرۆکەکە هاتە سەر ئەوەی کە ئەمە بتوانین ئەو بەرهەمانە بەسپیش بێنین چونکە نوسخەیە کە دەنووسیوە ئەو کاتی ئەزهیزەکان بەو شێوە نەبوون کە بتوانین پارێزگاریان لێ بکەین هەتا کە ئەو دەستنووسانەمان نووسیەوە سێ نوسخەمان لێ ئینساخ کرد یەک لە سلێمانیمان دانا یەک لە هەولێرمان دانا نوسخەیشمان لای خۆمان هێشتەوە ئەو نوسخەی کە لای خۆمان هێشتە وردە وردە پەراوێز وشتەکانمان بۆ نووسی تەوان پەراوێزەکان لەلاان کاک مستفای سەیمینەوە هەندە گوشتە هەبوو کە لەوانەیە لێ حاڵیبوونی تۆزە گران بە ئەوان پەراوێزیان بۆ دەنووسی و یان هێندێک تەعبیراتی مێژووی هەبوو کە ئەو کات دەینووسی لە شێعرەکانیدا ئەوان ئەو شتانان بۆ دەنووسی ئێمە زیاتر ئەتمادمان کردە سەر کاسێتەکانی چکە زۆر جار بخۆشی باسی ئەوەی دەکرد کە ئەو دەستنووسانە دوای ئەوەی کە پاگنووسی دەکردن لە ماڵی خۆی زۆر جار بۆی باز دەکردین کە تەزیلێکی دادەنا بەتانێکی بەسەر خۆیدادا هەم بۆ ئەوی چکە سەردەمی ڕژەمی بەعز بوو هەم بۆ ئەوی سەوت داخلی ناو تۆمارکردنەکە نەبێت هەم بۆ ئەوی سەوتیش نەڕواتە دەرەوە زۆر جار باسی ئەوەی دەکرد کە سرایە گافانۆزی دادنا لە بن بەتانیەکەی ئۆکسجین نەدەما تەنگە نەفەس دەبوو بە پەلەپەل وازی لە ئیشەکە دێنا و دوای دیسان دەهاتەوە سەر ئیشەکەی کاسێتەکانمان هێنا هەمویمان بەو شێوەی کە بۆ خۆی ئەوەی کە دەستمان کەوتووە بەو شێوەی کە بۆ خۆی خوێندوویەتەوە ئێمە نووسیمانەتەوە وێرە ئەوەی کە دەستنووسەکانیشمان لە کەسوکار و خێزانی وەرگرت ئەلەوانەدا ئەوەمان لێ پێکهێنا کە ئەو دیوانێکی ئێستا چاپ کراوە تەمەن دوزار چاپ کرا دیوانەکەی ئەوەی کە ئێمە کردمان لە ساڵی 95 بەدواوە بوو ئیدی جارێکیان چاپ کرا جاری دووەمیش چاپەکەی کرا کە ئەمە وێنەیەکە لە چاپەکەی بە بڵێ کاک کۆساری شەهید تەمەن دوو کاسێتی خۆی تۆماری کردوون وەکو باسم کرد لەبەرۆی ستۆدیۆ شتیوانە بوو ئەو کاتی لە ماڵی خۆیدا ئەو کاسێتانی تۆمار کردوونە و لەوانەیە سەوتەکانیش بۆ شوێنەوە بەڵام بۆ ئەو کاتی ئیشێکی زۆر جوان بوو خەڵک ئەتمادێکی زۆری دەکردە سەرێ زۆر کۆڕ و کۆبنەوە شەبوو کە تۆمار کرابوو ئیدی ئەو کۆڕ و کۆبنەوەشمان بۆ دەست خستن کە بیستنادیشمان دەکردە سەر ئەو کۆڕ و کۆبنەوانە ئیدی بە زۆری بەرهەمەکانمان لەو ڕێگانەوە دەست کردن زەماوەر نێزەری یەک مەلان بینی لە زرینی سەسەک زرابوو هەر ساتێ دین سەرکردەی خۆشەویستی خۆم خوێنی گەشتی لە پێڵاوی جاوەستا بووم هەر وەختێ دین برای زیبک و چاو نەترسم ئەستۆی بەرزی بە کەنارەدا کرابوو هەر گوڕێک تیم خوشکی داوێن پاک و ئازان بەبێ تاوان دوای ئازاردان سەر بڕابوو هەر پێشێ شەعری منتان دی لەسەر مەرگم گریابوو ئەو دەمە دێ
جانية جارية ساتي بيرو بستي هيجي هيجي ديبا ديب ديب بخواسي أو خلالاخي بيداغي يكفرستي لكردستان دا دسقي ساری شاعر و شهید دکین لسار روزی شهید بونی او کلا شاعر داین ولو شونشین که کساری تدا شهید کراوا که مالکانی رسوازیانن که بشکل گوندی زنگلانی دوری پش در رقه شهید کساری هاوره و خوشویست و لراسی دا من تا را پرین کسی کم بناوی کساری نناسی و بلام بجوری گلی کولی نو ورد بونو پرسیار بجوار لا خودی کوساری ولا شعرکانی ولا گلدارجانی لا دوای راپرین و تانه و دوسه تیگیشتم لوی که کوساری شهید لا سالی 1987 ولا گل دنیا شعر تکلاو بوا یکمین شعرش لا سالی 1987 دانو سیوا بناوی نگاری خودان که من بستی پیل ذاتی پروردگارا دوای او طبعا شعری که درباره که جیانی هاوسری پیکنا و خواهی تعالی کورجی پیداون بناوی شیده او شعری که نوسی و بناوی گزنگی خیزان که من بستی لحاتن دنیای او کوران بوا که نوبره جیانی جنمر دایتیان بوا لبه و شهید کوساری قناقی دست پیکرنی شعری شهید کوساری دیار به شیوه کلاسیک و لسر شیوه وزن و قافیه نوسیونی تا راپرین. دواتر قناقی چکه لجیانی شهید کوساری شاعر دست پیدا کد که وکو کانیایوک لگل راپرین دا لگل سرهلدان راپرین دا تتقیتا و یکمین شعریک لشیوه حرک دی نوسی بناوی هنر و پپولیا. ایتر لبه و شهید کوساری دا که ویتا ناو دنیا جی دکی فراوان و قول لشعر و لداهنان لو شیزوان که بشعرکانی سوزی ولات و هروها قلمی رازگو و قصیده مانگجیران و اوانو لو و کتایی پیدت شهید کوساری لراستی دا هم شعری خوشی کبون الفتیش باو گرتبو که شعری شعرانی کشی دخوین دوا بلام که سرنج یک لشعرکانی شهید کوساری ده این دبینین کوساری سرتا و کوساری ناوراست و کوساری کوتایی زور جاوازن که لکوتایی دا کوساری بلودکه دگات لراسی دا من صلا و رز با جیانی شهید کوساری ده نیرم که تنانت ل 21 بیستی دوازده نو دو سه دا بیکو بوین و وینه شیه که دوائین وینه شهید کوساریه که جیره و لوینه کشده هر دکمانین من سوز و خوشویستیم با شهید کوساری هیا و لراسی در شهید کوساری شعرکانی لشیوی برکانی بون لو تمنه کرتیه خویده که لگل دنیای شعرو بطایبتی که شعر لشعر در گیشت لودکه تکلاو ببو هر بویا شهید کوساری بر لشهید بونی خوی شعرکانی بناوی برکانی شعر ناو ناون و دیار برلوی شعرکانی شی امت چاب کهین که دوی شهید بونی بوا و تنانت پیش شهید بونی خوشی شهید کوساری شعرکانی خوی لچند کور اگده و لکویه و لشونکانی که خویندونه و پاشان دو کاسیتی بناوی صدای کوساری و تومارو بلاو کردنه و لراسی دا کوساری شهید همیشه به شوین جوانی دا گره و به شوین وشهی ناسکو بشوین و شتیک دا گراوه که لخلق دیار نیا لمانا دا لوشه جوان بویا که تو سرنج شعرکانی کساری دی لسرطا و تا کتایی همیشه جوانی دا بینی همیشه داهنان دا بینی لراسی دا فرین دا بینی لنزمایه و با قطپار و لقطپار و برولود که بویا کساری که تی که لسرنج لشعرکانی کتایی دی دا بینی کساری لسرنج
قوتابخانه یک دسه کوساری لا دهنر یک دسه کوساری لا راسیدا لا یعنی سرمشق یک دسه ل شعر ده ل دهنان ول جوانی ده لو ش سازی ده ا مال راسیدا او کتکلاو بوین بجیانی کوساری و وکو هاوره وکو هاو سنگار وکو هاوره باز بیکو بوین ولګل برانی کشدا بتابتی دوای شهید بونی برانی چی زور دل سوز و برز مان هبون کله سرو همانه و كان عبد الله علي بو او انا قوليان هلماري لكو كرنوي شاركان شهيد كوساري و غاسنوان لكاسيت و بصر كاغاز و باشان پاك نوسيان تا او حالي كأي مهمومان هاتينا قناعات و كارمان كرل لپنا اوي كشاركان شهيد كوساري بساب غيانين يكم هنگاوي بساب غاني شاركان شهيد كوساري لا نيساني 1998 دابو و جی خویتی که امش با بین که بر اسم مسعلی و پیرش هاوکاری که سرکی من بولد به ساب گندنی یکمین چابی شعرکانی کساری که لنو دوهش لحولیر لسابخانی کریستال کرد من دیارا جارشی که سر لنوی پیدا سوین و بایی که شعرکانی کساری لسابیشی نوی دا و به شکل شویشی نوی دوباره پیشکش با کتابخانه کردی و به خوینه دی کرد بکنی و بایی لمنجی حوتی نو 2006 دا دوباره و خو کوتینه و امزارش یان باوش رحمت شهید کوساری ما محمدیش که اگداری او بو و نامی بو نوسین که لنوسینگی تفسیر اما او شعرانی شهید کوساری دوباره به ساب گیرین و نوسینگی تفسیرش دیاره سابی سه میشی سرتای ناسینی من لگل کوساری رحمتی اگر تو با سالی نوتودو دوای کنفرانسی اوکاتی بزنوی اسلامی که ارگانکان تشکیل کرده و منیش لسلمانی و چوما ناوچه بیتوین و بدیاری کرده ناوچوار قرنو فرگی سربازی که برگای تلویزیونی بزنوی اسلامی اوکاتی لیبو منیش جر لیبو دست بکر بوم لتلویزیونی بزنوی اسلامی البته کوساری پیشتر لوی آماده کرو پیشکشکاری برنامه چی هفتانه بو که برنامه چی تنز آمیز بو لشوی کاریکاتیرا کرت تمثیلیا گرفتو درده کمالایتی کانی اخستر رو کوساری آماده کرو پیشکشکاری او برنامه بو بناوی برنامه لی رو بروی دوی ماویک لبر گرفتی جیانو پیدا کردنی بجیوی لیک دابرا این کوساری او بوله تلویزیون دابرا دواتر مگر لبونه و مناسبه یکا اما یکتری من ببینیه بود دواجار کبیر می کوساریم بینی به یک گشتی نوا لروداوکانی کوتایی نوا دوسیا بو که لروجی 26 دوانزی نوا دوسیا دوای اوی من لناوچه پجدر و گرام او به پیله ناوچه پیش در آرخه لگوندی زنگلان و ما خوب زنان لو دورو بره بوم گرام او برو رانیه لچه ورش هات مخواره و برو رانیه سنو برکانی رانیه لیوه گوندی اکا پی موانا کنسایی پیلین لیوه کوساری و عبدالواحید ابراهی موسا علی باپیر که عبدالواحید به یک گشتین پرسی من که او رودا و نخواز روانه رودا چی و چی بو گشت و بچی دیار بو سرکردیاتی بریاری پاشک شیده بو با لشارکن ایما هرس یک من گرتو به یک و با چیورش ها دو بار سرکوتینو چونه سر چیورش تقریبا اتوانم بلم دوری بانجی مغرب بو من هیلاک سوکاوک باسم که روشی پیشوتر مسافه چی زورم با پی بری بو منو بوم برسیم بو کساری برحمت به نانو خورمایشی پی بو پیکو نانو خورمایک من خوارد لسر توز یک جه سوز بو بو لسر عرضک دانیشتی بین پیکو دوای لمن کرد کساری که پیم خوش پیکو بینو لیک دانه برین اویش به های او بو که کساری برحمت به یکی لگرینجی کانی یکی لمهمی کانی کساری او بو که همو شعرکانی سرطای شعرکانی حتی کوتای اخیر شعری هموی لبر بوله زاکیره خواهنی زاکیره چی به